بنای خوای گەورە مێرەبان، لەم ڤیدیۆ فێرکاری بەرنامەی سی بە سەیزدە دەدەین باسی چوێنی دروستکردنی پۆینت دەکەین بە دووڕێگە. ئێمە پێشتر باسمان کردو بوو کە پۆینت دروستکردن بە ڕێگای لە هۆندا پۆینت کریژن تولز یان کرێت پۆینت مانیوەڵ باسی ئەومان کردو بیست دوای دێنە سەر هەمان فەرمان و بەراوردکردن بە بەو ڕێگایی کە بە ڕێگای تر ئێمە دێین پۆینت دوبارە دروست دەکەینەوە. دێن ئێستا من لێرەدا دەڵێ ئەو پوینتانی کە دروستی دەکەیت پلیس سپیسیفای ئەلۆکیشن فۆر دە نیو پوینت. دێم لێرەدا کلیکێک دەکەم، یەکەم پوینتم لەکوێدا بێت لێرەدا کلیک دەکەم، دیسکریپشنێکی بۆ دەنووسم، دەنووسم ئێچ یو هەرچی بێت ئینتەر دەکەم بە ئیلیڤیشنەکەی سفر بێ مشکیلەمان نییە. دووبارە دێمەوە لێرە دەڵێ پوینتی تر لێرەدا ئینتەر ئینتەر دەکەم هەر بە ئێچ یو بێت ئینتەر ئینتەر تا نزیک بینەوە ئەو لە کێشەیە بە دەقیقی دەتوانین کلیکی لەسەر بکەین. ئێمە لێرەدا ئێستا ئەو پوینتانمان دروست کرد، ئینتەریکی تر دەکەین، دێنە سەر تول سپەیس، لە تول سپەیسدا دێنە سەر پوینت گروپ نیو، گروپی کەم بۆ دروست دەکەین بە ئێچ یو ئینکلود، دێنە ئێرە ئێچ یو دا دەگرین پوینت لیست. ئەوە ئەو چوار پوینتی بۆ هێنای ئەپلای ئۆکەی دەکەین. ئێستا من ئەو چوار پوینتە لا دەبەم، ئەو چوار پوینتە لا دەبەم بە ئەکسپۆرتیان بکەم بۆ چوار پوینتە، دێنە سەر ئێچ یو ئەکسپۆرت بە هەمان شێواز بە ئێچ یو ئۆپن. ئێستا من دێم بە شێوازێکی تر ئەو پوینتانە دروست دەکەمەوە کە دەبێت هەمان داتامان بداتێ، هەمان ئیلیڤەیشن ببرن، هەمان پۆزیشنمان بداتێ ئێکس و وایەکەوە تا ئێست و نۆرسەکەی هەمان ئێست و نۆرس بێت، هیچ گۆڕانکاری تێدا نەکرێت. دێم من ئەپلیکیشنێکم، بەرنامەیەکم لێردا بە ناوی کۆرنەوە، کۆر ئەوە لێرە لۆد دەکەم، ئەپلۆدی دەکەم، دەنووسم APP ئەپلۆد، دێم دای دەگرم، دێم مەسەر دیسکتۆپەکەم لەکوێ دامنەوە، لەسەر دیسکتۆپ کۆر لۆدی یەکەم لۆد، ئەوەی دا دەگرم کلۆس، ئەوە لە خوارد نووسە و سەکسیفڵ. لێردا من دێم دەنووسم کۆر COO یەکسەر خۆی ئیهێنێت، پێشتر نەیهێنا، ئێستا خۆی ئیهێنێت. ئەڵێ پوینتەکان بچی دێنی پیک پوینت، دێم کلیکێک، من یەکەم جار کلیکم لێرە کرد، ئێستاش دووبارە کلیک لێرە دەکەمەوە، تەواو یەک کلیک داوا هیچ شتێکم لێ ناکەن، نە دیسکریپشن نە ئیلیڤەیشن، لەو لادە خۆم لە ئەگزڵ دەستکاری دەکەم. کلیکێک تر لێرە دەکەم، کلیکێک تر لێرە، هەروەها لێرەش ئینتەر دەکەم، یەک ئینتەری تر بکەم، یەک ئینتەری تر بکەم، یەکسرە پوینتەکانم دەداتێ دەڵێ بە ئەگزڵ دەیکەیت یان بە تێکست فایل، بە ئەگزڵ یان بە تێکست فایل. ئەگەر من بیکەمە ئەگزڵ چیم بۆ دەکا؟ دەڵێ خۆم دێم دووبارە بابێم ئێستا بە تێکست فایل بیکەین، ئەو بە تێکست فایل دێن بە کۆردنێتس، با بە کۆردنێتس زمان داتێ، دەڵێ دەتەوێت بیکەیتە فایلەکە. بەڵێ ئێستا لێردا سیکەن نە پوینت نەمبەری هەیە نە دیسکریپشنی هەیە، نە پوینت نەمبەر نە دیسکریپشن، ئیلیڤەیشنەکەیشی سفرە بە کۆما دیلیمێتریش داویتی پێم. دێم ئەوە بەراورد دەکەم بەو پوینتانەی خۆم کە ئیکسپۆرتم کرد، دێم ئێچۆکە دەکەمەوە، بەراوردیان دەکەم 55 36 26 122 4، 55 36 26 122 یەک ژمارە پشت پایز دەنووسیوە، 38 64 338، 38 64 338 پوینت 571 پوینت 571 2. تاو ئەمە بە چی ڕێگای کردمان؟ ئەمە بە ڕێگای ڕاستەوخۆ بە مانیوەڵی، ئەمە بە ڕێگای کۆرنەکەیە. ئەوەی بە ئەوەی ئاخیران چێکینەوە 99.26 99.3 مادام لە 5 زیاترە ئەو شەشە، مادام لە نیو زیاترە دیکاتە ژمارەی کتەوە دیکاتە 3. تەوا هەورێن ئەگەر من بێت و بە ئەگزەڵ بیکەم، بێت و بە ئەگزەڵ بیکەم، دێم هەمان فەرمان هەڵدەبژێرمەوە کۆر، هەڵدەبژێرمەوە بە پیک پوینت. بەڵێ دێم کلیکێک لێرە دەکەم، کلیکێک لێرە دەکەم، دێم ئینتەر ئینتەر دادەگرم، دەڵێم بە ئەگزەڵ بۆم بکە. یەکسەر خۆی ئەگزەڵەکەم بۆ دەکاتەوە، دەبێت هیچ شتێکی ئەگزەڵ نەکرایبێتەوە، ئەوە شتی ئەگزەڵەکەم کرایەوە. دێم لێرەدا خۆم ئەوە زێدەکەی سفرە، لێرەدا دێم ئینستێر دەکەم، دێم پوینت نەمبەری بۆ دادەنم ئەو ئێکس وای زێدە دەسڕمەوە، دیلێت دەکەم لێرەدا بۆ خۆم. دەتوانم لێرەدا پوینتەکەم بنووسم، ژمارەی نەمبەری پوینتەکەم، و هەروەها بە دیسکریپشنی خۆی و دیسکریپشنەکەی چێت لە تۆتاڵدا دەمانداتێ. بۆ نمونە ئەنووسم کۆرنەر سی یەک، کۆرنەری یەک، سی دوو، کۆرنەری دوو، یان ئەنووسم
سي ال سنتر لاني يك بون منا سنتر لاني دو كاتي اللي توتال دا او بنتان داخل دكي كاتي او بنتان داخل دادني تو استيك اوتي دكي نسراو سي يك نو نسراو يك دو سي اتشوال نسراو سي يك سي دو سي ال يك سي ال دو ديم لير دا الديسكريبشن اكيا او دي او دي اتشي اميان لير دا او اليفيشن اكيا بون منا من دلم اليفيشن يخوم دبيشن بيت سياساتو دوانزا بوينت شلو بيانج تو دم همو ده کوم سیاست 12.5 او الیویشن کانم دم لري دا د توانم ډیسکریپشن کې بده مې بو او خوم دوباره به کاریبین ما خوم دوباره ډیسکریپشن به کاریبین ما اسه او داخلي ټوټال به کې دی خو نه ته بم شوازه بلم اسه من اوم کلیرن سیم سی یو سی دو سی ال یو سی ال دو داخلي سی وسی دی کوم نه خو نه ته اسه تاکید کینو ورنه د نسمو ډیسکریپشن کان سی سی کورن یعنی کورنر سی ال سی ال سنتر لاین اسا دیم سیف از داده گرم دیم اصر تاب دلیمیتد دیم اصر دیسکوب دونسم ایچ یو یک سیف یس او دو جن موا دون سیف او اسا ام داتا یا بدن به توتال یک سر زور در بوازحی دی خوینه تو اما نگلیت دکرد لطوتال دا آگه دارون اما نخوینه تو تنها او دخوین تو سی یک سی دو سی ال یک سی ال دو یعنی که تو پوینت کن دخوین تو یک دو سی چوار او ناری که تکا دوگ مکن داده که دور تو پوینتی ده تو دیت به سی یک سی دو سی ال یک سی ال دو دخوین تو بوش رازی پیداله اصلا من او پوینت هنه دمه داخلی سی و سی دی کم کم دمه سر پوینت کریشن پوینت دمه سر اپلودی دکم ایچ یو یک اپلودی دکم زرب داده گریت نه خوینه تو بو دبی من او پوینتانم الیری یک دو سه چوار نسره بیر سه کن ایسه دیکم یک دو سه چوار او یک او دو و دبلین او دستگاری من کردو او سه او چوار همان پوینت همان پوینتی هنه ایو سه کن او اسم پوینت کنه اگر بیرم لیر دایم دایم پی ان زی دیسپیس دیلیمیتد اوکی اوکی بگرم با بگرم بیانین او با گروپ هنم یک سر لیره آد بون اصلا یک سر بون چونه تا گروپ او ایچ یو یک او او پوینت هنه سیکن او پوینت هنه او سی او سی سیکن او دسکریپشن که ایتی کامه دسکریپشن کامه دسکریپشن او دسکریپشن هنه اگر او دسکریپشن هنه دمه اصلا اوت من نما لیره دسکریپشن که من سر یو دم سیو دکم های دبم مشکلش اینه که لش نبید دم لیر دا پوینت کن دن ما او پوینت انا نایوان چیه دم یچو یک اوپن لیر دا دم او حال دب جرم دم گروپی که بدوز دکم بنامونا گروپی اچ اچ چوار اچ اوکی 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 او یک سر پوینت کنی هنر. بالام به بی چی به بی دیسکریپشن. اس اگر من برم ایرو، لیش اچ اسی کم دیسکریپشنی هیا. پیامو تو دیسکریپشنشون بده تی اسی که پیامو تو دیسکریپشنشون بده تی لیر دا. پوینت نمبر جمعی پوینت کا الیویشن کی و دیسکریپشن کی. پوینت نمبر کی پیدا هم سی بستوشش یعنی سه هزار بستوشش پوینت میلیم سی فلادا. الیویشن کی سی اسو دوازده پوینت چلو پنج کا خون دم پی. و دیسکریپشن کی لیر دا نماو. سی و سی و CL و CL هیچ دیسکریپشن کی پی ندام لیر دامن هم دیسکریپشن کم سریو اما شوازی اکسپورت کردنی پوینت بو بدو شواز کریت پوینت و اکسپورت کردنی شوازی اما ایسا اوی که گرنگ بولیر دا باستی بکین شوازی پوینت دروس کردن با کورن با برنامی با اپلیکیشن کورن اوش چی بو او فایل او فایلی که درست کرده و چندین فایل های لو شوازانه انشالله لویدیو که دارتو تا باسیانده که او فایلانه زور زور بکل کدین
زۆر زۆر بەکار دێن بە تایبەتی لە ئۆتۆکاددا، لە ئۆتۆکاد سیزدە بەڵام بۆ ئۆتۆکاد زۆر زۆرن ئەو فایلانە.